سەبارەت بەم بابەتە دەمانەوێت زانیاری زیاتر وەربگرین کە ئایا لابردنی ئەو ڕێکلامانە تەنیا لە سەنتەری شارە یاخود لە دەوروبەری شار، یاخود خاوەن ئەو شوێنانە پێشتر ئاگادار کراونەتەوە یاخود نا؟ با بزانین جۆری ئەو ڕێکلامانە چ جۆرە ڕێکلامێکن کە لەسەر شەقامەکان هەن. هەموو ئەمانە ئەم پرسیارانە لە ئارام ڕەسوڵ بەڕێوبەری شارەوانی دوو لە هەولێر دەکەین. بەخێرهاتن دەکەین، بەخێر بێی سەرچاوان. کاک ئارام، جارێ پێش هەموو شتێ با بزانین ئەم ڕێکلامانە هیچین؟ ڕێکلامی بازرگانین، ڕێکلامی ئەو کاتانەیە کە کاتی بەنگەشەی هەڵبژاردنە و ی کەسایەتیەکی سیاسیە، چۆنن ئەم ڕێکلامانە، کام ڕێکلامانە دەگرێتەوە کە لایان دەبەن؟ زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە. سەرۆکایەتی شارەوانی ڕاگەندراوێکی بڵاوکردەوە، لە ئێستادا ئەو ڕاگەندراوە جێبەجێ دەکرێت بە لادانی ئەو تابلۆ ڕێکلامانەی کە بە شێوەیەکی نایاسایی لێدراون لەو شوێنانەی کە گونجاو نییە بۆ ئەم ڕێکلامانە، کە هیچ مۆڵەتێکی فەرمی، هیچ لایەنێک و مۆڵەتێکی فەرمی شارەوانیان وەرنەگرتووە هەڵساون بە لێدانی ئەو ڕێکلامانە. ئەو ڕێکلامانە زۆربەی ئەوانە دەگرێتەوە کە ئێمە دەزانین ئێستا هاوینە، قوتابخانە نییە، ڕێکلامی خولی بێزکردنی زمان و خولی بێزکردن ئەو جۆرە ڕێکلامانەن، بۆیە ئێمەش هەڵدەستین بەبێ ئەوەی مۆڵەتی شارەوانیان نەیە، بۆیە هەڵدەستین بە لێکردنەوەی ئەو ڕێکلامانە. باشە ڕێکلامەکان لێ دەکەنەوە تەنیا یاخود لەگەڵیشا سزا هەیە ئەگەر دووبارەی بکەنەوە، یا هەر ئێستا لەگەڵ لێکردنەوەکەی سزاش هەیە؟ بە نسبەت سزا ئێمە یەکەم جار ئاگاداریان دەکەین و لە دووبارەکردنەوەی ئەم لێدانی ئەم ڕێکلامانە تووشی کاردانەوە یاساییان دەکەینەوە. باشە خاوەن شوێنەکان پێشتر ئاگادار کراونەتەوە؟ ئێمە ڕاگەندراومان بڵاوکردەوە کە نابێت هیچ ڕێکلامێک لە هیچ شوێنێک بدرێت بەبێ مۆڵەتی شارەوانی. ئەوان هەڵسان بەبێ مۆڵەتی شارەوانی لێدراوە، بەبێ گەڕانەوە بۆوان ئەمە لێدەکەینەوە، لە دووبارەکردنەوەی سزایان دەدەین. سزاکە بە چ شێوەیەکە بێت؟ سزای مادییە؟ سزای مادی و سزای کاردانەوەشیان لەگەڵ دەکەین یاسایی. کاردانەوە یاسایەکە چییە بێت؟ تەقریبەن کتاب و نووسراویان لەسەر دەکرێت بۆ لانی سەرەوەتر. وە سزای مادیەکە چۆنە؟ سزای مادەی بەپێی دووبارەکردنەوەی ڕێکلامەکانە. زانیاریتان هەیە کە چەند کۆمپانیای ڕێکلام هەیە کە بەو شێوەیە ڕێکلامەکانیان هەڵواسیوە؟ کۆمپانیا نین ئەو شوێنانە، مەسەلەن پەیمانگا و ئەو شوێنانە، ئەو شوێنانە هەر کەس زۆربەی زۆر بوو ئەو پەیمانگایانەی خولی بەهێزکردن و خولی وەرزش و هەر خولێک بێ ئەوانە زۆر بوونە، ئەوان بەبێ گەڕانەوە بۆ شارەوانی هەڵدەستن بە لێدانی ئەو تابلۆیانە. باشە ئەگەر شوێنێکیان بۆ دیاری بکرێت ئەو شوێنانە کوێن کە بۆیان دیاری ئەکرێت کە یاسایی بێ؟ دەبێ سەردانی شارەوانی بکە، ئەو شوێنە ئەمە بۆیان دیاری دەکەین مەسەلەن لەو شوێنە بدرێت، نەک ئەو شوێنانەی ئەوان هەڵی دەبژێرن، ئەوان هەڵدەبژێرن پێش بە پارکەکان و شوێنی وەستانی ئۆتۆمبێل ترافیکەکان، ئەو شوێنە کە زۆر گونجاو نییە بۆ لێدانی ئەو ڕێکلامانە، بۆیە ئەمە لێ دەکەینەوە و کاردانەوەشیان لەگەڵ دەکەین. چەند کۆمپانیا هەن کە ئەم کۆمپانیایە بە فەرمی بێت و بە فەرمی ڕێکلامیان کردبێت و لە هەولێر لە ئێستا لەگەل سەرۆکایەتی شارەوانی دوو کۆمپانیا هەنە، بە وەرگرتنی دەبێت عەقد لەگەڵ ئەو دوو کۆمپانیا بکرێت بۆ لێدانی ئەو ڕێکلامانەی کە لە سنووری سەرۆکایەتی شارەوانی لێدرێ. باشە ئەم ڕاگەیەنراوەی کە کردتان تەنیا ناوجەرگەی شار و با بڵێین سەنتەری شار ئەگرێتەوە و هەولێر ئەگرێتەوە یا دەوروبەریشی؟ ئێمە وەکو سەرۆکایەتی شارەوانی ڕاگەیەندراوەکەی ئێمە تەنیا بە سەرۆکایەتی شار ئەو سنوورەی کە دەکەوێتە سەرۆکایەتی شارەوانی هەولێر ئیلا ئەوان دەگرێتەوە. باشە تا ئێستا چەند ڕێکلام و چەند لەو پەیمانگایانە با بڵێین ئەو ڕێکلامانەیان کردووە و پۆستەرانەیان داناوە چەندێکتان لابردووە؟ ئێستا ئەمە لەبەر ئەوەی سنوورەکە گەورەیە، شەش بەڕێوەبەرایەتی شارەوانیمان لە سەرۆکایەتی شارەوانی، هەر کەسە چاودێر و کارمەندەکان ئاگادار کردنەوە بە لێکردنەوەکە، بەس بە ژمارەی فەرمی دەقیق لامان نییە، بەس زۆرە. باشە ئەگەر بە شێوەیەکی تر با بڵێم ئەم ڕێکلامانەی کە کراوە هی ئەم کۆمپانیا با بڵێین ئەم پەیمانگایانەی کە کراوە هی خوێندنگاکانی ئەم شوێنانەیە تەنیا ئەوانەیە یاخود شوێنی بازرگانیشی لەگەڵایە؟ تەبعەن هەموو جۆرە ڕێکلامەش لەگەری بازرگانی لەکرا بەس زۆربەی ئێستا لەبەرئەوەی هاوینە و قوتابخانە نیە. مەبەستم ئەوەیە هی سەردەمی بانگەشەی هەڵبژاردن ماوە بێجگە ئەوەی هی سەردەمی بانگەشەی هەڵبژاردن نەماوە هیچ نەماوە. ئەبەد نەماوە. ئەم پرۆسەیە تا چەنێ بەردەوام ئەبێت؟ هەر بەردەوام دەبێت ڕۆژانەیە کار ڕۆژانەی ئێمەیە. واتە ماوەیەک نییە دیاریکراو بێت بڵێن لەم ماوەیە کۆتایی بەم پرۆسەیە ئەهێنرێت. هیچ کاتێکی دیاریکراو نییە، هەر کاتێک شتی وا بکرێ و لێ دەکرێن و ئیجرائاتیشیان لەگەڵ دەکەین. بەڵێ ئێمە سوپاسی ئارام ڕەسول بەڕێوبەری شارەوانی دووی هەولێر ئەکەین لەگەڵمان بووی سەبارەت بە لابردنی ڕێکلامی نایاسایی و جوانکردنی سیمای شار. زۆر سوپاس. زۆر سوپاس. زۆر سوپاس.